نوری نەمر لە نووسینی محەممەد فەتحوڵڵا گولەن خوێندنەوە هیوا کۆیی خوێندنەوەی ئایەت و حەدیس محەممەد عەبدولغەنی. کار و کردەوەکان بە گوێرەی نیەتن. ئیمامی بوخاری و موسلیم و ئەبو داود لە حەزرەتی عومەرەوە ڕەزای خوای لێ بێت دەگێڕنەوە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی. انما الاعمال بالنیات وانما لکل امرئ ما نوی فمن کانت هجرته الی اللە ورسوله فهجرته الی اللە ورسوله ومن کانت هجرته لدنیا یصیبها او امرأة یتزوجها فهجرته الی ما هاجر الیه. کار و کردەوەکان تەنها و تەنها بە گوێرەی نیەتەکان هەڵدەسەنگێنرێن، نیەتی هەر کەسێک چی بێت دەستکەوتیشی ئەوە دەبێت. هەر کەسێک هیجرەتی بۆ لای خوا و پێغەمبەرەکەی بە مەبەستی ڕەزامەندی ئەوان کردبێ ئەوا هیجرەتەکەی بۆ لای خوا و پێغەمبەرەکەی بۆ هەژمار دەکرێت. هەر کەسێکیش لەبەر ماڵێک کە دەستی بکەوێت یان ئافرەتێک کە مارەیی ببڕێت هیجرەت بکات ئەوا هیجرەتەکەی بۆ لای ئەو شتەیە کە هیجرەتی بۆ کردووە. لەبەر ئەوەی هیجرەت هۆکاری شەرەف سدوڕی ئەم فەرموودەیەیە هەر بۆیە تەوەری سەرەکی فەرموودەکە هیجرەتە. بە گوێرەی ڕیوایەتەکە سەروەری جیهانیان بە بۆنەی ئەم ڕووداوەی خوارەوە ئەم فەرمایشتەی فەرمووە. هاوەڵان لە پێناوی خوادا مەککەیان بەجێ هێشت و بەرەو مەدینە هیجرەتیان دەکرد. بەڵام یەکێک لە هاوەڵان کە ناوەکەی نازانین لە بەرخاتری ئافرەتێک بە ناوی ئوم قەیسەوە کە خۆشی دەویست کۆچ دەکات. بە دڵنیاییەوە ئەم زاتە باوەڕدار بوو، بەڵام نیەت و بیرکردنەوەکەی پێش ڕەفتارەکانی نەکەوتبوو. ئەویش هەر موهاجیر بوو، بەڵام موهاجیری ئوم قەیس. ئەو هەموو زەحمەت و ناخۆشیانەی کە تەنیا لە پێناوی خوادا دەچێژرا، ئەم لە پێناو ئافرەتێکدا چەشتی. ئیدی ئەم ڕووداوە، بێ ئەوەی ناوی کەسی تێدا بهێنرێت، بوو بە بابەتی ئەو فەرموودە پیرۆزەی لە سەرەوە ئاماژەمان پێدا. جا لە بەر ئەوەی تایبەتیبوونی هۆکار، ڕێگر نییە لە گشتگیربوونی حوکم، ئەوا حوکمی فەرموودەکە گشتگیرە و هەموو کەسێک و هەموو ڕووداوێک دەگرێتەوە. نیەت، بەڵێ، نەک تەنها هیجرەت، بەڵکو تەواوی کار و کردەوەکان بە گوێرەی نیەتە. ئەگەر مرۆڤ تەنها بە نیەتی خوا و پێغەمبەرەکەی هیجرەت بکات، ئەوا لە بەرامبەردا خوا و پێغەمبەرەکەی بەدەست دەهێنێت. ئەمەش لە نوێژ و ڕۆژوو و زەکاتیشدا هەر وایە. هەروەک لە فەرموودەیەکی پێشووتریشدا باسی لێوە کرا، ئەو مرۆڤەی ڕەچاوی مافەکانی پەروەردگار بکات، هەمیشە پەروەردگار لە پەنا خۆیدا دەبینێتەوە. ئەم لە پەنا بوونەش لە شێوەی ڕەحمەت و چاودێری و کەرەمی خوای گەورەدا تەجەلی دەکات. کاتێک مرۆڤ ئەمانەی دەست کەوت، دەجۆشێ و لە خۆ دەچێ و دەچێتە سوجدەوە و هەوڵ دەدا کە زیاتر لە خوای خۆی نزیک ببێتەوە. هەتا لە خوای خۆشی نزیک ببێتەوە، ئەم هەست و شعورە لە سەرجەم کار و کردەوەکانیدا ڕەنگ دەداتەوە. وەختێکیش لێرە دەپەڕێتەوە و هەنگاو بەرەو ئەو جیهانە دەنێ کە هەموو شتێکی تێدا گۆڕاوە و شکڵێکی تری وەرگرتووە، واتا لە گۆڕدا، لە بەرزەخدا، لە حەشردا، لە سەر پردی سیراتیشدا لە سایەی باڵادەستی ئەم شعورەدا هەمیشە خوای گەورە لە پەنای خۆیدا دەبینێتەوە. خۆ ئەگەر کردەوەکان بتوانن بیگەیەننە لیواء الحمد ئەوا لەوێشدا بە دیداری سەروەری هەردوو جیهانیان علیه الصلوة والسلام شاد دەبێت و سەرفرازی هاوەڵێتیەک دەبێ کە ئەندێشە لە دەرکیدا دەسەوەسان دەمێنێ. لە کاتێکدا ئەو کەسەی نیەتی بۆ خوا نیە سەرباری هەموو ڕەنج و کۆششەکانی ئەگەر مەبەستی لە هیجرەت دەستکەوتنی دڵی ئافرەتێک بووبێ ئەوا تەواوی ئەو چەرمەسەریانەی کێشاونی بە خاتری چەند ئارەزووێکی جەستەیی بوون و هیچی تر. بە واتایەکی تر هەموو ئەو ناڕەحەتیانەی چەشتوونی دەبنە تۆزی بەربا و خەسارەتمەند و ڕەنجەڕۆ خۆیەتی. ئەو مرۆڤانەی هەردەم ژیانێکی جەستەییانە بەسەر دەبەن و هەموو هەڵسوکەوتێکیان لە چوارچێوەی تێرکردنی ئارەزووە جەستەییەکانیاندا خۆی دەبینێتەوە و بۆ جارێکیش بێت گوێ نادەن بە دەنگی ڕۆح و ویژدانیان، ئەوانە لە پای هیچ دێن و دەچن و ژیانیان لە بێهودەییدا بەفیڕۆ دەدەن و هەرگیز ئەو ئەنجامە بەدەست ناهێنن کە کەسانێ ژیانیان بۆ خوا تەرخان کردووە بەدەستی دەهێنن. مەگەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە فەرمایشتێکی تردا نافەرموێت. نیە المومن خیر من عمله. نیەتی باوەڕدار لە کردەوەکەی خێرترە، چونکە لە ڕاستیدا مرۆڤ هەرچەندێکیش هەوڵ بدات هێشتا هەر ناتوانێ دەستی بگا بەو کارەی کە لە نیەتیدایە. ئەوە ڕەحمەتی بێ سنووری خوای باڵادەستە کە لە کار و کردەوەکانماندا زیاد لە خودی کردەوەکە. بە گوێرەی نیەتی دڵمان مامەڵەمان لەگەڵدا دەکات. هەر بۆیە ئەو پاداشتەی نیەت دەستی مرۆڤی دەخات بە دڵنیاییەوە زۆر لەوە زیاترە کە لە کردەوەکانیەوە دەستی دەکەوێت. جا بۆیە لەم ڕوەشەوە نیەتی باوەڕدار لە کردەوەکەی خێرترە. لێرەدا سەرنجتان بۆ لای فەرموودەیەک ڕادەکێشم کە پەیوەندی بە بابەتەکەمانەوە هەیە، سەروەرمان لەو فەرموودەیەدا دەفەرموێت. الا وان فی الجسد مضغە اذا صلحت صلح الجسد کله واذا فسدت فسد الجسد کله الا وهی القلب. ئاگادار بن، لە جەستەی مرۆڤدا پارچە گۆشتێک هەیە، ئەگەر ئەو چاک بێت، هەموو جەستەکە چاک دەبێت. خۆ ئەگەر تێک بچێت و خراپ ببێت، ئەوا هەموو جەستەکە خراپ دەبێت. بزانن ئەوە دڵە. ئەگەر بە ئیخلاسەوە کار بکەن، ئەوا هەموو ئەو تۆوانەی دەیچێنن، بێشک چاو بە ڕووی ژیاندا گوشاد دەکەن. لەوانەیە لە سەرەتاوە وەک نەونەمام سیس و لاواز دەربکەون، بەڵام بە تێپەڕبوونی کات، هەریەکە وەک سەرویەکی سەرکەش بە ئاسماندا دەچن. ئێوەش لە دواڕۆژدا لە ژێر سێبەرەکانیاندا دەحەوێنەوە. بەڵێ، کردەوەکان بە گوێرەی ساغ و دروستی نیەتەکانتان چەکەرە دەکەن و گەشە دەسێنن. تا دواجار لە شێوەی میوەی بەهەشتدا خۆیانتان بۆ دەنوێنن. هەروەها بەهۆی نیەتەوە عادەت و خووەکانی مرۆڤ حوکمی عیبادەت وەردەگرن. ئەو کەسەی بە نیەتی عیبادەتی شەوەوە دەنوێت، تەنانەت هەناسەکانیشی بە زیکر بۆ حساب دەکرێن. جا ئەگەر وانەبوایە چۆن دەکرا بەم تەمەنە کورتە و بەم تۆزە کردەوەیە بەهەشت بەدەست بێت؟ بەڵێ، ئەگەر بڕیار بێت ژیانێکی هەمیشەیی پێشکەشی ئیمانداران بکرێت، ئەوا ئەمە لوتف و بەخششێکی ئیلاهییە بەو نیەتە دەبەخشرێت کە بۆ بەندایەتی هەمیشەیی هێناویەتی. ئیتر بەم شێوەیە نیەتەکەی بەهەشتێکی نەبڕاوەی دەست دەخات. لە لایەکی ترەوە هەمان شت کافریش دەگرێتەوە، واتە ئەویش شایەنی دۆزەخی نەبڕاوەیە. بەڵێ، ئێمەی خواپەرست بە نیەتی بەندایەتیە ئەبەدیەکەمان شایستەی چوونە بەهەشت دەبین، بابای کافریش هەروا، واتە بە نیەتی کوفران و سپڵەییە ئەبەدیەکەی شایەنی چوونە دۆزەخ دەبێت. بەڵێ، ئەو ئیکسیرەی نرخ و بەها دەبەخشێتە کردەوەکانمان، هەر لە بچووکترینیانەوە هەتا گەورەترینیان و وەک بڵێی گیان دەکات بە بەریاندا، تەنها و تەنها نیەتە. بگرە لە کارە چاکەکاندا زۆر شت هەیە کە تەنها بەهۆی نیەتەوە دەستگیرمان دەبێت. بۆ نموونە، گەر مرۆڤێک نیەت لە چاکەیەک بهێنێت بەڵام دواتر نەتوانرێت ئەنجامی بدات، ئەوا پاداشتەکەی هەر بۆ دەنووسرێت. ئەگەر ئەنجامیشی بدات، ئەوا بەگوێرەی حاڵەتەکەی، جار هەیە دە هێندە، جار هەیە سەت هێندە و جاری واش هەیە زۆر لەوە زیاتر پاداشتی دەدرێتەوە. ئەمە لە حاڵێکدا کە ئەگەر خراپە هەر لە نیەتدا بمێنێتەوە، بە گوناه نانووسرێت، کاتێکیش خراپەکە ئەنجام دەدرێت تەنها بە یەک گوناه دەنووسرێت، بە دڵنیاییشەوە گوناهی هەر خراپەیەک داخوازی سزایەکە لە جۆری خۆی. هیجرەت. لەم نێوەندەدا نابێ ئەوەش لە یاد بکەین کە لە فەرموودەکەدا گرینگییەکی تایبەت دراوە بە هیجرەت، ئەگەرچی بە واتا تایبەتەکەی، هیجرەت کۆتایی پێهاتووە، وەک چۆن پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم دەفەرموێ. لا هجرە بعد الفتح. لە دوای فەتحی مەککەوە هیجرەت نەماوە، بەڵام بە واتا گشتیەکەی هیجرەت بەردەوامە و تا ڕۆژی قیامەتیش هەر بەردەوام دەبێت، چونکە هیجرەت دەستە خوشکی جیهادە، پێکەوە لە دایک بوون و پێکەوەش دەژین، هەر پێغەمبەری سەروەر خۆشیەتی پێمان ڕادەگەیەنێ کە جیهاد تا قیامەت دەمێنێت، ئەوەتا لەمبارەیەوە دەفەرموێ. الجهاد ماض الی یوم القیامە. جیهاد هەتا ڕۆژی قیامەت بەردەوام دەبێت. بەڵێ، هەر مرۆڤێکی باوەڕدار و خاوەن بانگەواز، کە لە پێناوی ڕوونکردنەوە و گەیاندنی حەق و حەقیقەت بە دەروونە موحتاجەکان، لە دایک و باوک و یار و یارانی جیا دەبێتەوە و نیشتیمانەکەی جێ دەهێڵێت و شار بە شار و وڵات بە وڵات دەگەڕێت تا دڵەکان بە نووری پەیامەکەی ڕووناک بکاتەوە، بێگومان دەچێتە ناو بازنەیەکی چاکەکێشی هیجرەتی نەبڕاوە، بە دڵنیاییشەوە پاداشتی شایستەی خۆی وەردەگرێت. لە لایەکی ترەوە پاداشتی ئەو هیجرەتەی لە پێناوی خوا و پێغەمبەرەکەیدا ئەنجام دەدرێت، چوارچێوەیەکی دیاریکراوی بۆ دانەنراوە، لەوانەیە ئەمە ئاماژەیەک بێت بۆ ئەوەی کە پاداشتی ئەم جۆرە کردەوانە لەو دنیا لە شێوەی دیارییەکی چاوەڕوان نەکراو پێشکەش دەکرێت. بە واتایەکی تر، فریشتەکان کارەکە وەک خۆی تۆمار دەکەن، پاداشتەکەشی خوای میهرەبان خۆی تەقدیری دەفەرموێت. واژەی، انما، کە لە سەرەتای فەرموودەکەدا هاتووە، واتای حەسر دەگەیەنێت. بەم پێیە، واتاکە بەم جۆرەی لێدێت. کارەکان تەنها بە نیەت دەبنە شایەنی ئەوەی بە کار لە قەڵەم بدرێن، ئەمەش ئەوە دەگەیەنێت کە هیچ عیبادەتێک بەبێ نیەت قەبوڵ نابێت. جا ئەگەر مرۆڤ بەبێ نیەت هەزار ڕەکات نوێژ بخوێنێ و چەندین ساڵ برسی دانیشێ و چی ماڵ و موڵکی هەیە سەرفی بکات و بچێ بۆ حەج و هەموو ڕوکنەکانیشی بەجێ بهێنێ ئەوا ئەو کەسە نە نوێژی کردووە نە ڕۆژی گرتووە نە زەکاتی داوە و نە فەریزەی حەجیشی بەجێ گەیاندووە کەواتە ئەو شتەی هەموو ئەم جوڵە و هەڵسوکەوتانە دەکات بە عیبادەت نیەتە. هیجرەت لە گوناه. ئەگەر جارێکی تر چاوێک بە بابەتەکەدا بخشێنینەوە دەبینین کە پێغەمبەری خوا، صلی اللە علیه وسلم، لە سەرەتاوە بابەتێکی فراوان و هەمەلایەنەی وەک نیەتی بە سێ وشە ڕوون کردووەتەوە، دواتریش بە دوو سێ ڕستە ئاماژەی بۆ بابەتێکی قووڵ و ناوەڕۆکداری وەک هیجرەت کردووە. جا جێکردنەوەی سەرجەم هیجرەت و موهاجیرەتەکان هەر لەو هیجرەتەوە کە بە واتای دوورکەوتنەوە لە گوناه دێت تا ئەو هیجرەتانەی کە تا ڕۆژی قیامەت لە ڕێگەی خوادا دێنە ڕێ لە دوو سێ ڕستەدا و دەربڕینیان بە شێوازێک کە سەهلی مومتەنیع بێت تەنها و تەنها کاری ئەو زاتەیە کە فەرمایشتەکانی وەک لەعل و گەوهەر وان. پێم وایە ڕوونکردنەوەی ئەم بابەتەش لە جێی خۆیدا بێت. گەورەترین موهاجیر ئەو کەسەیە کە لە گوناه دووردەکەوێتەوە و لە غەیری خۆشەویستی خوا هەموو خۆشەویستیەکی تر لە دڵیدا دەسڕێتەوە و فڕێی دەدات. جارێکیان ئیبراهیمی کوڕی ئەدهەم کەوتبووە ڕاز و نیاز لەگەڵ پەروەردگاریدا. پەروەردگارا! بە عیشقی تۆوە دڵبەست بووم. هەرچی شتە لە غەیری تۆ پشتم تێکردووە و ڕووم لە قاپیت ناوە، لە دوای تۆ، چاوم چۆن ببینێ غەیری تۆ؟ لەو کاتەدا کە لەگەڵ ئەم دووعایانەدا بە قوڵترین زەریاکانی بوونی خۆیدا دەگەڕا و لە ئاسمانی مەعنەوی ئەم دووعایەدا باڵی بەیەکدا دەدا، لە کەناری کەعبەدا کوڕەکەی دەبینێت. کوڕەکەشی ئەم دەبینێت. حەسرەتی ساڵانێک دووری بەرەو یەکتر دەیانخاتە ڕێ. ڕێک لەو کاتەدا کە باوەش بەیەکدا دەکەن و شنەی دیداریان حەسرەتی سینەی پڕغەمیان بە با دەکات، ئیبراهیمی کوڕی ئەدهەم گوێی لە هاتفێک دەبێت. ئیبراهیم! لە دڵێکدا جێی دوو خۆشەویستی نابێتەوە. ئیتر لەو کاتەدا ئیبراهیم ناڵەی دووەمی لێ بەرز دەبێتەوە و دەڵێ، پەروەردگارم! ئەو شتەم لێ بسێنە کە دەبێتە ڕێگر لە خۆشەویستی تۆ. ئەمە دەڵێت و هەر لەوێدا کوڕەکەی لە نێو کۆشیدا سارد دەبێتەوە و گیانی دەردەچێت. نوری نەمر.